خۆشبەختانە ئەوە دووەم پێشانگای تایبەتی خۆمە لە گەلەری گرین گەلەری شارە زۆر. تابلۆکان پێکهاتوون لە چل تابلۆ هەرێکی و بە قەبارەی جیاواز زیاتر تعبیرە لە سروشت و لە ڕنگ و زۆری بڵێن چەند تابلۆیەکیشم تعبیرین. خۆشبەختانە سیرکەرێکی زۆر هاتبوو، میوانێکی زۆر هاتبوو بە خۆشحاڵیەوە ئێستا تابلۆکان تا دووسێ ڕۆژ هەر نمایشەکرێت. بەڵێ هاوکاریەکان کانفانسەوە کە لەسەری دروستەکەی لەگەڵ ماتریاڵەکان بۆیە و شتەکان.